مووچەیەک کە ئێستا جاری وە هەیە بۆ نمونە 300 هەزار، با بڵێن 300 هەزار، تۆ 5 مانگ بە 300 هەزار ئیداراکەی، هەر خۆت ئیداراکەی؟ بێگومان نەخێر. یعنی ئێستا زەلامی وایە کرێچیە هەیە، نەخۆشی هەیە، هەزار معاناتی هەیە، ئاخر چۆن بە پارێکی کەم ئیدارە ئەکرێ کە لە کاتی خۆشیا پێمان نادرێ؟ مەقتوعی کە دایناوە قازانجی خۆیەتی، بۆ لەبەری هەر مانگێک بێوێ بەپێی بەشەوانە، ئەگەر قازانجی بۆ پێ بەشەوانە دایانێ، ئەگەر لە زەرەری حکومەت بێت ئەیکاتەوە بۆ مەقتوعە، واتە دیاریکراو نییە. لەبەرەوە مەقتوعە زەرەری ئێمەی زۆر زۆر تیا، هەتا دانەمەزرێین بایکۆت ناشکێن. وەکو ئەوەی کە ئەڵێن ناتوانین بتانکەین بە هەمیشەی، هیوادارین بتوانین گرێکەمان لێن و بمانکەن بە گرێبەست لەگەڵ وەزارەتە. ئەگەر وا نەبێت بە دڵنیاییەوە ئێمە مەقتوعە ڕەتەکەینەوانی و بەردەوام ئەبین لە خۆپیشاندان. و لەسەر ئەوەشی کە ئەڵێ هەڕەشە کراوە لە سنووری هەموو پەروەردەکانە، بەڵێ هەمانە هەڕەشە کراوە. لە پەروەردەی ڕۆژهەڵات هەڕەشە کراوە، لە پەروەردەی قەرەداغ هەڕەشە کراوە، لێرە لە پەروەردەی ڕۆژئاوا هەڕەشە کراوە. بەڵێ مامۆستامان زۆرە کە هەڕەشەی لێ کراوە. ئەوەم هەیە بۆ وەزیری پەروەردە، وەزیری پەروەردە تۆ چی ئەکەی؟ یانی تۆ کە ناتوانی دامەزراندن بکەیتەوە، ناتوانی کەرتی پەروەردە بە باشی بەڕێوە بەی، بۆ واز نایەنی؟ چی ئەکەی لە وەزارەتێکی فەشۆڵا؟ چی ئەکەی لە حکومەتێکی فەشەلا؟ چی ئەکەی؟ من وەزیر بە کەسێکی خەمخۆر ئەزانم، باشە، بەڵام بەڕاستی ئیتر تەواو تۆ پێت ناکرێ. خەتێک بێنە بە ژێریا لێرە یا واز بێنە. تەنانەت من بە وەزیریش ئەڵێم واز بێنە، چونکە بەڕاستی ئیشەکەی بۆ نەبرایە سەر، بەڕاستی ئیشەکانی بۆ ڕێک نەکرا. کەرتەکە هەتا بێ بەرەو فشۆڵتر ئەڕوا، بەرەو خراپتر بوون ئەچێ. داواکاریم ئەوەیە کە واز بێنێ.